وەسرەت ڕەسوڵ عەلی سەرۆکی ئەنجومەنی باڵای سیاسی و بەرژەوەندی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ کۆچی دوایی دکتۆر ڕۆژ نووری شاوی ساوخەمی دەردەبڕێت و پرسەنامەیەک ئاراستەی خانەوادەکەی دەکات کە ئامادەقی پرسەنامەکەیە بەداخێکی زۆرەوە هەواڵی کۆچی دوایی سیاسەتمەدار و تێکۆشەری گەلەکەمان و هاوڕێ و برای ئازیزم دکتۆر ڕۆژ نووری شاویس ئەندامی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستانم بیست دکتۆر ڕۆژ نووری شاویس تەمەن و ژیانی سیاسی خۆی بۆ خزمەتی گەلەکەی لاخەڵاتی پێشمەرگایەتی و سیاسی تەرخان کرد لە دوای راپەڕین لە ئەنجومەنی وەزیران وەک جێگری سەرۆک وەزیران خزمەتی دەکرد و هەمیشە برا و هاوکار و پشتیوانێکی سەرەکی بوو لە ڕاییکردنی کارەکان و خزمەتکردنی هاونیشتیمانیان بەداخەوە سەر لە بەیانی ئەمڕۆ بەهۆی نەخۆشیەوە کۆچی دوایی کرد و هەمومانی جێهێشت بۆ ئەم کۆستە و لەدەستدانی تێکۆشەر و سیاسەتمەدارێکی وەک دکتۆر ڕۆژ پرسە و سەرخۆشی و هاوخەمی خۆم ئاراستەی هەواڵانمان لە مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان و خانەوادە تێکۆشەرەکەیان دەکەم هیوەخوازم ئەما دوا کۆست و ناخۆشیان بێت خوای گەورە سەبوری هەموو لایەک بدات و کۆچ کرد و بە بەهەشتی بەرینی خۆی شاد بکات کۆسرەت ڕەسوڵ عەلی سەرۆکی ئەنجومەنی باڵای سیاسی و بەرژەوەندی یەکێتی نیشتیمانی کوردستان مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ کۆچی دوایی دکتۆر ڕۆژ نووری شاویس پرسەنامەیەک ئاراستەی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان دەکات کە ئامادەقی پرسەنامەکەیە بەڕێز مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان بەداخوو پەژارێکی زۆرەوە هەواڵی کۆچی دوایی بەڕێز دکتۆر ڕۆژ نووری شاویس ئەندامی مەکتەبی سیاسی پارتیمان پێگەیشت دکتۆر ڕۆژ نووری شاویس تێکۆشەر و سیاسەتمەدارێکی بە ئەزموون بوو بەشی زۆری تەمەنی لەخەبات و تێکۆشان و خزمەتکردن لە بواری سیاسی و ڕاپەڕاندنی ئەرکی حکوومەتدا بەسەر برد بەداخەوەین بۆ لەدەستدانی پرسە و سەرخۆشی لە ئێوەی بەڕێز و تەواوی ئەندامانی خانەوادەی نووری شاویس دەکەین خۆمان بە هاوبەشی خەمیان دەزانین لە ئێزدانی مەزنداوەکاری دوا ناخۆشیتان بێت ئینا لیلاه و ئینا ئیلەیهی ڕاجیعون مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان دکتۆر بەرهەم ساڵح سەرۆک کۆماری عێراق ئەمڕۆ دووشەممە پرسەنامەیەکی هاوخەمی ڕاگەیاند بە بۆنەی کۆچی دوایی دکتۆر ڕۆژ نووری شاویس ئەندامی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان ئەما دەقی پرسەنامەکەیە بەداخێکی زۆرەوە هەواڵی کۆچی دوایی دکتۆر ڕۆژ نووری شاویس ئەندامی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان و خەباتکاری بە ئەزموون و کەسایەتی دیار و ناساوی کوردستانم بیست دکتۆر ڕۆژ جگە لەوەی ڕۆڵەی بنەماڵەیەکی ناساوی سلێمانی و کوڕی تێکۆشەری دیار نووری شاویس و ناهیدە شێخ سەلام بوو خۆشی کەسایەتیەکی شۆڕشجێڕ و نیشتیمان پەروەر بوو لە قۆناغ جیاوازەکانی خەباتی ڕزگاری خوازی کوردستاندا ڕۆڵی بەرچاوی هەبووە دوای ڕوخانی ڕژێمی دیکتاتۆری بەعز بەشدار بوو لە نووسینەوەی دەستوری عێراق و دواتریش چەندین پۆستی دیاری وەرگرت بەم بۆنە خەمناکەوە پرسە و هاوخەمی خۆم بە خانەوادە و کەسوکار و هاوڕێیانی ڕادەگەنم لە ئێزدانی مەزنداوەکارم گیانی بەهەشتی نەمدی شاد بکات ئینا لیلاه و ئینا ئیلەیهی ڕاجیعون دکتۆر بەرهەم ساڵح سەرۆک کۆماری عێراق قوبات تالەبانی جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێم پرسەنامەیەک ئاراستەی خانەوادەی کۆچ کرد و دکتۆر ڕۆژ نووری شاویس و ئەندامانی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان دەکات و دەڵێت کۆچی دوایی دکتۆر ڕۆژ نووری شاویس خەسارەتێکی گەورە و جێگەی ئەسەفی هەمووانە ئەمەش دەقی پەیامەکەیە بەڕێزان خانەوادە و بنەماڵەی کۆچ کرد و دکتۆر ڕۆژ نووری شاویس بەڕێزان ئەندامانی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان هەواڵی کۆچی دوایی کەسایەتی سیاسی ناسراو دکتۆر ڕۆژ نووری شاویس ئەندامی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان خەمبار و نیگەرانی کردین بۆ ئەم ماتەمە پرسە و سەرخۆشیتان ئاراستە دەکەم و بەشداری خەمی قوڵتانم دکتۆر ڕۆژ لە خێزانێکی دیار و کورتپەروەر بوو خێزانەکەی دۆستایەتیەکی دێرینیان لەگەڵ ماڵی باپیرم هەبووە بۆ خۆشم لە زۆر وێستگەدا کارم لەگەڵ یا کردووە ئەگەرچی لە سەرجەمی شیاندا هاوڕان نەبووین بەڵام زۆرجار لە ئەزموون و پێشنیار و دەستپێشخەریەکانیان سودمەند بووم بەتایبەت لە کایی دانوسان و پەیوەندیەکانی هەرێمی کوردستان لەگەڵ حکوومەتی فیدراڵی عێراق و وڵاتانی دەرەوە دکتۆر ڕۆژ لە سەردەمی کارکردن بۆ ڕوخاندنی ڕژێمی بەعز دواتر لە نووسینەوەی یاسای بەڕێوەبردنی دەوڵەت لە بەغدا لە پاش 2003 جێگە پەنجەی دیار بوو کەسێکی دەوڵەتمەدار و بە ئەزموون بووە لە پەرلەمان و لە کابینەی پێشووتری حکوومەتی هەرێمیش کاری بەرچاوی کردووە کۆچی دوایی خەسارەتێکی گەورە و جێگەی ئەسەفی هەمووانە جێگای بەهەشتی بەرین بێت و خوا سەبوری هەموو لایەک بدات ئینا لیلاه و ئینا ئیلەیهی ڕاجیعون قوبات تالەبانی جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران دکتۆر ڕۆژ نووری شاویس ئەندامی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان لە تەمەنی 74 ساڵی و بەهۆی نەخۆشیەوە لە نەخۆشخانەیەکی هەولێر کۆچی دوایی کرد ئێوارەی ئەمڕۆ لە مەراسیمێکدا لە پیرمان بە خاک سپێردرا محمود محەممەد و تەبێژی پارتی دیموکراتی کوردستان ڕایگەیاند لە دەستدانی دکتۆر ڕۆژ خەسارەتێکی گەورە بوو لە حزبەکەیان وەک کەسایەتێکی سیاسی شۆڵێکی گەورەی هەبووە لە کایی سیاسی و حکومڕانی هەرێمی کوردستان لە مەراسیمێکی تایبەتیشدا ئەمڕۆ لە تالاری پەرلەمانی کوردستان تازەگوڵینی ڕێز لەسەر تەرمی خوا لە خۆش بوو
دکتر روشنوری شاویز دندرا که اثر لبیانی هم رو بنخوشی لشاری اولیر کچی دوائی کرد. همین هورامی جگری سروچی پارلمان و تاری سروکاتی پارلمانی کردستانی پیشکش کرد تیایی دباسی لارولی دکتر روش کرد لقوناخ زیوازکان و لو پلو پوستانی لسر از یاریمی کردستان و عراق پیس پیدرا. لمراسی مکده تازگولینی ریزدینانی سروکاتی یاریم لالان جعفر شیخ مصطفی زگری سروچی هریمی کردستان تازگولینی رزدینانی سروکاتی حکومت لالان غیبر احمد وزیری ناخو تازگولینی رزدینانی پارلمان لالان دسته سروکاتی پارلمان لسر ترمی دکتر روش نوری شاویز دندرا هر لمراسی مکده فراکسیونکانی پارلمانو خانواده خوالی خوش بود دکتر روش شو آماده بانی مراسی مکه تازگولینی لسر ترمی دکتر روش نوری شاویز دانا اواری امروش لا مراسم یک دا با آمده بونی خانواده که یو هاوره و هاوسنگرانی ترمی لا پیرمام بخاک سپیر درا. سرک کمار سبارت با پرسی بود جو موچه خورانی هرمی کردستان لگل قبات طالبانی و فراکسیون کردستانی کن کبو. لا کبونه که دا زخد کریاو لا گرینجی چار سر کرنی چه شال پسید راوکان و گیشتن برگ چاری بنراتیو کوتایی لسر بنمای دستور و یاسا و پارستنی بجویجیانی سر زمحولاتیانی عراق و هرمی کردستان و موچه خوران دور لامل بلانی سیاسی کن. امرو دوشمه پازده دوی 2021 دکتور برهم صالح سرک کمار عراق لبغدا پیشوازی که لاقوبات طالبانی زیگری سرک وزیرانی هرمی کردستان و سروچی شان دیدان و سنکاری حکومتی هرم با بغدا و سروچی فراکسیون کردستانی کن با آمده بونی بشیر حداد زیگری دومی سروچی پارلمانی عراق و فواد حسین وزیری دروی عراق و سبارت بدوین گوارانکاری کنی دانوسانی نیوان حکومت یرمی کردستان و حکومت فیدرال و چارسکنی چشال پسید راوکان گفتو گو کرد. لسرتای کوبنو که دامده بوان پرسو هاو خمی خوان راگان بابونه کوچی دوائی دکتر روش نوری شاویز اندامی مکتبی سیاسی پارتی دیمکراتی کردستان و خباتکاری با ازمون و کسایتی نسروی کردستان. لکوبنو که دا زخد کریاو لگرینجی چار سر کرنی چه شال پسید راوکان اینیوان هر دو حکومت یرمی کردستان و حکومتی فیدرال و گیشتن برگ چاری بنراتی و کتایی لسر بنمای دستور و یاساو پارستنی بجوی جیانی سر زم حولاتیانی عراق و یرمی کردستان و موچه موچخوران دور لامل لانی سیاسی کن. لطوری چی دیکی کوبنو که دا با گرینجی و باز لپارستنی پرش یرمی کردستان که لبود زی گشتی سال 2021 و زامن کردنی مافی تاوی نوچو پیکاتکان لسر بنمای دادپروری و پارستنی مافی سر زمالاتیان و پیوستی کتایی هنان با قیرانی موچو بجوی جیانی خلکو کم کردنوی لیکو تداره یکان لسر حولاتیان. وزارتی تندرستی هرمی کردستان رایگان ل 24 ساعتی رابردو ده 72 توشبینی کرونا تومار کرانو 105 توشبوش چاک بونه تو هیچ توشبی چیش جیانی لدست نداوه. وزارتی تندرستی هرمی کردستان ل رایگان در یک دابلاوی کرده و ل 26231 پشکنینی کرونا انجام درانو 72 توشبی کرونا تومار کرانو که 30 توشبو لولیر 12 لسلیمانی 25 لدهوک و 5 لگرمیان بونه. اما جا باش که اول لدوینه و 105 توشبی کرونا چاک بونه تو ویروسی کرونا هم پراندوه. 53 لحولیر 22 لسلیمانی 25 لدهوک و 5 لگرمیان بونه. هروها هیست توشبوی چیش لدوینه و با های کرونا و جانی لدست نداوه. لحریم چند حالت چی گمانوی توشبون با کرونا گورا و هیو تندرستی حریمیش چاوروانی گیشتنی کیتی تایبت با پشتنینا با دیاری کنی انزام کن. دکتر رحل فریدون بریکاری وزارتی تندرستی هرم با پیوکی میدیا را گند لحریم کیسی گمان لیکرا و با توشبون با کرونا گورا و هیو بلام با یک لایی کنوی انزامی پشکنینی کیسه کن که کرونا گورا و پیوستی من با کیتی تایبت با شکاری که او تا استالای ایمانیه و تیشی لیست ادا پیشنیار من کردو با تندرستی جهانی تا کیتا کن من با دست دگاتو او پشکنینانا ببریتا درو با من یک لایی بیتو بلام اوش یک لایی نبو تو لگا حولی چار سر کردن دنگ بریکاری وزارتی تندرستی ارم راشیگان هر کات یک پشکنینی او گمان لیکراوانه کراو انزامکان درچو اگر پوزاتیف بو او کات رای دگینین لحریم چند حالتی کورونا گورا تو مرکراو. وزارتی تندرستی هرم دوی تو مرکنی نوی نوی کورونا لعراق داوا لحولات یعنی هرم دکات زیادر پابندی رین مایکانی تندرستی بن راشیانگان لکاتی بونی حالتی گمانوی هرم توانی دستنیشان کنی ام ویروس گوراوی کورونای هیا. دکتر آسو حویز و تبیجی وزارتی تندرستی هرم راگین دوی چی بلاو کرده و راگیند دوی تو مرکنی زنجیری گوراوی ویروسی کورونا لعراق داوا لحولات یعنی هرمی کردستان دکین زیادر پابندی رین مایکانی تندرستی بن به تایبتی به کارینانی ماسکو پاراستنی دوری نیوان یعنو دست شوشتنی بردوام داشتید لبر اوی تنها ریگا لپیش من با کم کنوی ترسناچی زنجیره گوراوکانی ویروسی کورونا پابند بونه برای کارکانی خوب پارزی حوالات یعنیش دل نیا دکین و لکاتی بونی حالتی گمانوی هرمی کردستان توانه دست نیشان کنی ام ویروس گوراوی کورونا هیا لروی امیرو شوازی دست نیشان کردن.
وفدی چی ملبندی سی هولیر یچتی نشتیمانی کوردستان با سرکاتی ثابت کاریتانی زیگری لپسای ملبندی سی هولیر سردانی بارگای ناوندی هولیر مکتب راگیاندنی یچتی نشتیمانی کوردستان یا کردول لان مسعودی ملا حمزه لپسای ناوندی هولیر مکتب راگیاندنی یچتی نشتیمانی کوردستان پیشوازی کران لا دی داریک دا وفدکی ملبندی سی هولیر پیروز وایدس بکاربونیان لمسعودی ملا حمزه کرد کا وکلپسای نوی ناوندی هولیر مکتب راگیاندن دست بکاربو پال پشتی و پشتیوانی خوان با راگیانی چتی لولیر دو پات کرده و للان خوشی و مسعودی ملا حمزه لپساوی نواندی هولیری مکتب راگیاندن کرده چی لباری کارو سالا چکانی نواندکا با وفدکی ملبندی سی هولیر خسته رو سبارت با بریارانی انجمنی کمیسیاران هجار محمد توفیق لپساوی بشی حلب جادن راگیاند او خیزانانی کرو کچیان شوینی دنگدانیان لگل باوچی دایی کیان جاو تو بپی خواستی خوان لیست دادتوانن بیان گوازنو همان بن که دنگدان چلا بازنکانی تر بن یان شاری چی تر سبارت بانگ دنگدارانی ماده سلو سلی شوتی با او دنگدارانی که فارمی خورا چیان دروی هره مواتا موصل کرکوک صلاح الدین دیالا بلام کارتی دنگدان یا پارزگاکانی هرم بید لیست دادتوانن پروسی بایومتری لشوینی نیشت جیبونی خوان واتا پارزگاکانی هرم انجام بدنو دنگیشان لسر هرم هجمار دکر هم پروسی تاوکو سیوی چی سی 2021 بردوامی دبید بله دیاره لپیشو دا لخیزان من دالکان لشوینی دنجان دا خیزان که لشوینی شتی بوی خواستی خوان استا بریاری او هاتو او من دالانی که لشاری چی ترین یا خود لبازنی چی ترین دنگ دانکان دتوان بیان گوزنو بو همان او بازنی که خیزان کنن دنج لیدتن بمرزگ نوین لفرمی با یکان هبی تو پیداویست کان لگر خویم بن لیست داده دتوان ناو کان هم بگذن تسل باز نیک لو باز نیک بی تسل شاری چی بیان گذن و همه آش شاری خزانه کان دن جیت داده دن درباره بریاری دوم یا تایب تا با ماده ساتوتیل او چه شی کل ماده ساتوتیل هبو او دنگ درانی که کارتی دنگ دانه کان هریم بو پیتاقی با یکان دروی هریم بو اتموس لو کرکوک آش شنانه بو لیست داده دتوان جوری نایی تماری دنگ درانیان او ناوانی که لتماری دنگ درانیان لهر پارسگاک هیا نک به اعتماد بکنه سر بیتاقی بایی تماری دنگ درانه که نمونه لهولیر دنگ دانه که بلان بیتاقی بایی اموس لدتوان لهولیر نایی خواهن تمار بکنو پروسی بایومتری انجام دنو دنگ کانشان دگره تو بو پارسگاک کانی هرم ناچید بو دروی هرم سیمنارک بو روزنامه نو زانه قادر لهولیر بر یوچو با دروش می بنشتمانی و یاساین دولت کرنی ورزش لحریم کردستان ناوان دی ورشی کردستان سیمنار شیبو نوسر و رجنامنو سی ورشی زانا قادر لنی هولی اربایلو لحوتی شیراتون لشالی هولی ریخست لدس پیک دا نوسر و رجنامنو زانا قادر سیمنار که خوی پیشکش کرد که آماز لیو خوی باسی کرد باس کردنی او ریکار یاسانی ها که ریگه به حریم کردستان داداد ببی تخوانی لیجنی اولمپی خوی لکو دایج دا درگاه گفتگو بروی آمدوان کریو کبش چې زوري برپسانی ورشي ډاکټر مامستاني زاکو اندام یې چتی ورشي کانو راګان کارن آماده بون لاستا ارستګه به نو شنوې د شورې کې یعنی اسایګ بو ورزش له حرم کوردستان ورزش اهلی به تایبتی اما نجی من لم سیمینار او یک ریکاره یا سایکان یم شام بم لسر آسی حرم لسر آسی عراق د شورې عراق لسر آسی پیماننامه اولمپی لسر آسی بنما اساس کانی یا سای یک چټو پین دولتي ک ایمه بو معنی لجنې ک معنی به بناوی لجنې اولمپی حرم کوردستان و اگر ام لجنې لنا او کوردستان پټوب کین لجنې کاریګر به لناو عراق شا به دستور عراقی اما لجنه اولمپی عراقی ماف من هیا و لده هاتوی که دوری انزیک اما اتوانین به میساخ اولمپی به یاساب نردکان یکی توپی نیو دولتی اتوانین هنگاوی نیو دولتی بنین اما لخوناقی داتو بلام گرنگتر لوا او ام مؤسسات ورش اهلیانی خو من شاکسازی تیاب کین گرانگتاری تیاب کین و به عراسی که یاسایی وای برین که دسالات یاسایی کن زال به بسر دسالات کتای کن لڅوڅوي یارکان خل نابي عراق بو توپی بالا کل شار سليمان یارکان برو دڅید یعنی حول لسره زما خرابکان بر دوام ام ضرر به انجام سیجمی بی ولان بیان زیج دوره انجام جه مکان 1625 1625 2025 بو لریشت ده یعنی حبانی توانی به انجام سیجم برابر بدو جم لیانی سنعب باتوا انجام جه مکانش 1625 2026 20 25 22 25 7 15 بو لاری اشتری اگرین دیانه شرطه توانی سکتو تو مار بکات بسر یعنی بحری به انزامی سی جیم برانبر دو جیم انزامی جیم مکان 24 26 18 25 25 19 26 24 15 ده بو
یاریەکانی خولی یانە نایبەکانی عێراق جارێکی دیکە کەوتە ژێر هەڕەشەکانی کۆرۆنا و یاریەکانی بۆ کاتێکی ناجار دواخران. یاریەکانی قۆناغی یەکەمی خولی یانە نایبەکانی عێراق ڕۆژی یەکشەمە کۆتاییان هات، یانەی قووە زەوی بە کۆکردنەوەی سولیە خاڵ بۆ پاڵەوانی قۆناغی یەکەمی خولەکە و بڕیار بە ڕۆژی هەینی ڕکابەرەکانی قۆناغی دووەم بەردەوامی هەبێت. لێژنەی باڵای تەندروستی و سەلامەتی نیشتیمانی ڕایگەیاند بەهۆی بەرزنەوەی ڕێژەی توشبووانی ڤایرۆسی کۆرۆنا ڕێکاری نوێ دەگرنە بەر و لە ڕۆژانی هەینی شەمە و یەکشەمە قەدەغەی گشتی دەبێت و ڕۆژانی دووشەمەش بە شێوەی ڕێژەیی قەدەغەی هاتوچۆ دەبێت کە لە ڕۆژی هەژێ ئەم مانگەوە دەست بە جێبەجێکردنی ڕێکاریەکان دەکرێن. دواخستنی یاریەکانی خولی نایابی عێراق لە کاتێکدا ڕێژەی توشبووانی کۆرۆنا لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا بەرز بۆتەوە ئەمڕۆ چەند توشبوویەکی کۆرۆنای گۆڕا تۆمار کران. ئەمە یەکەم جارە لە دوای ساڵی 2003 یاریەکانی خولی یانە نایابەکانی عێراق بە بێوەستان و هیچ دواخستنێک و بەخشتەیەکی جێگیر یاریەکانی بەڕێوە بچن. لە خولی جامی ئەمیر بن محەممەد سەلمان یانی دەمکی پێش کۆتا ڕێزبەندی خولەکە میوانداری یانی هیلالی دووەمی ڕێزبەندی کرد. یانی دەمک یاریەکەی بردەوە بە تاکە گۆڵی یاریزان فاروق شافعی کە لە دەقەی 45 یاریەکە تۆماری کرد. لە یاری لوتکەی هەفتەی 23 لا لیگا ئیسپانیا یانی ڕیا مەدری لە نوێ یاریگای خۆی توانی سەرکەوتنێکی گرنگ دەستەبەر بکات. دوای بردنەوەی لانەی ڤالێنسیا بە ئەنجامی دوو گۆڵی بێوەڵام هەردوو گۆڵەکەش یاریزانان کەریم بنزیمە تۆنی کرۆس لە دەقەکانی 12:32 تۆماریان کرد. یانەی ڤیاریال لە نوێ یاریگای خۆی تووشی دۆڕانە لە سەدەست یانە ڕیال بیتیس بە ئەنجامی دوو گۆڵ بەرامبەر گۆڵێک. یانەکانی ڕیال سۆسیداد و ئۆساسۆنا ئەم هەفتەی توانیان سەرکەوتن تۆمار بکەن. لە پرێمیەر لیگی ئینگلتەرا یانەی مانیونیا لە دەر یاریگای خۆی تووشی یەکسامنا لەگەڵ یانەی وێست برۆمش بە ئەنجامی گۆڵێک بۆ هەرلایەک لە دەقەی دوو یاریەکە میبای گۆڵەکەی وێست برۆمجی تۆمار کرد و لە دەقەی 43 برونو فرناندز گۆڵەکەی مان یونایتد تۆمار کرد. لە یاری شتدا یانی ئارسنال بە سەرکردایەتی ئۆبامیانگ توانی سەکاتو تۆمار کا بەسەر یانی لیدز یونایتد بە ئەنجامی چوار گۆڵ بەرامبەر گۆڵێک. لەو یاریەدا ئۆبامیانگ توانی هاتریک تۆمار بکات. یانی ئیڤەرتۆن لە نوێ یاریگای خۆی تووشی دۆڕانە لە سەدەست یانی فولام بە ئەنجامی دوو گۆڵی بێوەڵام. یانی وولڤرهامپتۆن توانی سەکاتو تۆمار کا بەسەر یانی ساوساتۆ بە ئەنجامی دوو گۆڵ بەرامبەر گۆڵێک. لە درێژی یاریەکانی هەفتەی 22 خولی ئیتاڵیا یانی ئینتەر میلان دوای بردنەوەی لە یانی لازیۆ بە ئەنجامی سێ گۆڵ بەرامبەر گۆڵێک چۆن ڕێزبەندی یەکەمی خولەکە یانی ڕۆما لە نوێ یاریگای خۆی توانی سەکۆت تۆمار کا بەسەر یانی ئۆدنزی بە ئەنجامی سێ گۆڵی بێوەڵام. یانی ئەتەلەنتا لە دەر یاریگای خۆی توانی سەکۆت تۆمار کا بەسەر یانی کالیاری بە ئەنجامی گۆڵێکی بێوەڵام. یانەکانی سەمەدۆریا ئاسۆلۆ توانی لە یانەکانی ڤێرۆنا و کۆرۆتۆنی بنەوە بە ئەنجامی دوو گۆڵ بەرامبەر گۆڵێک. لە درێژی یاریەکانی هەفتەی 23 بوندسلیگای ئەڵمانیا یانی فرانکفورت لە نوێ یاریگای خۆی توانی سەکۆت تۆمار بکات بەسەر یانی کۆڵن بە ئەنجامی دوو گۆڵی بێوەڵام. هەردوو یانی فۆرسبۆرگ و بروسیا مۆنشنگلادباخ یەکسانبوو بەبێ گۆڵ. لە میانی یاریەکانی هەفتەی 25 لیگ وەنی فەرەنسا یانی لیلی پێشنگ لە نوێ یاریگای خۆی تووشی یەکسانبوونا لەگەڵ یانی ستاد ڕیمیز بەبێ گۆڵ بۆ هەرلایەک. یانی مۆناکۆش بە هەمان شێوە لە نوێ یاریگای خۆی تووشی یەکسانبوونا لەگەڵ یانی لۆریان بە دوو گۆڵ بۆ هەرلایەک. یانەکانی سانت ئیتیان و نیم ئۆلمپیک و ستراسبۆرگ ژونان توانیان سەکاتو تۆمار بکەن. هەردوو یانەی بۆردۆ و مارسلیا یەکسانبوون بەبێ گۆڵ. بە کۆتایی هاتنی یاریەکانی ئەم هەفتەیە سەرەڕا لە دەستدانی دوو خاڵ، بەڵام یانەی لیل هەر لە پێشەنگ مایە بە کۆکردنەوەی 55 خاڵ. پاریس سەرکەوت بۆ پلەی دووەم بە 54 خاڵ. لیۆن دابەزی بۆ پلەی سێیەم بە 52 خاڵ. مۆناکۆ لە پلەی چوارەم مایەوە بە 49 خاڵ. بەرشلۆنە لاسا لە ڕیال مەدریدی بردەوە نازنایە 26مینی جامی شای ئیسپانیا لە تۆپی باسکە لە مێژووی خۆیدا بەدەستهێنە. لە یاری کۆتایی جامی شای ئیسپانیا بۆ تۆپی باسکە هەردوو یانەی بەرشلۆنە لاسا و ڕیال مەدرید ڕووبەڕووویەک بنەوە. بەرشلۆنە بە ئەنجامی 88 خاڵ بەرامبەر بە 73 خاڵ بردنەوەی بەسەر ڕیال مەدرید بەدەستهێنە. بەمەجامە بەرشلۆنە بۆ 26مین جار لە مێژووی دا نازنایە جامی شای ئیسپانیا لە تۆپی باسکە بەدەستهێنە.